هەر لە هەولێر دەمێنمەوە لە پەرلەمانی کوردستان و بڕیارە کەسبەی چوارشەمە پەرلەمانی کوردستان کۆبێتەوە کۆمەڵێک پرسەوتی دەکات لەوانە دیاردەی کۆچی گەنجان لە کوردستانەوە بۆ دەرەوەی وڵاتێکێک لە چاوەڕەکانی کۆبوونەوەکەی پەرلەمان دەبێت هاوکارم هۆشمەند سادق لەگەڵم دەبێت لە هەولێرەوە هۆشمەند دەمەبزانم کە کۆبوونەوەکە بە دیاریکراوی سبەی کاتژمێر چەند دەست پێ دەکات ئامادەکاریکرا بۆ کۆبوونەوە جگە لەم بابەتانە چاوەڕەکانی دیکەی کۆبوونەوەکەی سبەی پەرلەمانی کوردستان چی دەبن گوڵ باخم کاتت باش بڕیارە سبەی سەعات 11 پەرلەمانی کوردستان کۆبێتەوە بەو بانگێشتەش بۆ پەرلەمانتاران چووە سبەی بابەتەکان سێ تەوەر دەبێت ئەوەی کە گرنگە منەوێت لەم لێرە باس دیکەم تایبەتە بە پرسی کۆچی گەنجان پێشتر لەلایەن لیژنەی پەیوەندیەکانی دەرەوە و ڕەوەندی کوردستانی پەرلەمانی کوردستانەوە ئەم راپۆرتە ئامادەکراوە کە ناوەڕۆکەی باز لە هۆکارەکانی چوونی گەنجان دەکات باز لەو ڕاستپاردان دەکات کە حکومەت چی بکات بۆ کەمکردنەوەی ڕێژەی کۆچی گەنجان و باز لە داتایەکیش دەکات کە لە یەکی 2020 تاوەکو مانگی نۆ تاوەکو ئێستا چەند گەنج چوونەتە دەرەوەی هەرێمی کوردستانە کۆچیان کردووە کە بە پێم داتایە 14500 کەس کۆچیان کردووە و لە ساڵی 2019 لە عراق 340000 کەس کۆچیان کردووە لەو ڕێژەیەش بەشێکیان لە هەرێمی کوردستان بووە لەگەڵ ئەندامێکی لیژنەی پەیوەندیەکانی دەرەوە گفتوگۆ زیاتر لەسەر ئەو راپۆرتە دەکەین کاکچی ئەم کاتت باش ئەم راپۆرتە ئامادەکراوە کە ئێوە ئامادەتان کردو وردەکاریەکەی چییە ڕاستپاردەکان چین هۆکارەکان چین چیەکەن بۆی کەوا پەرلەمان ڕۆڵی هەبێت لە کەمکردنەوەی کۆچی گەنجان سەر ڕاستپاردا و سەر داخوازیە لجنە پەیوەندیان دەرەوە ئەمە داخوازە کە کۆمبوونەکە بە پەلە هاتبووکردێ سەر دیاردا کۆچکردنە گەنجان بۆ دەرەوەی وڵاتی خۆشبەختانە ئەف کۆمبوونە دێ سوبات سە دەمژمێر 11 دێ بەردەوام بێتن دێتێتە ئەنجامدان و وەزیری پەیوەندی دەردێ ئامادە بن وێ راپۆرتێدا مە هەوکارێ چوونا گەنجان بۆ دەرەوەی وڵاتی هەوکارە سیاسی کۆمەڵاتی کەساتی هەرۆسا دیاردا گەندەلی لڤێ کوردستانە هاتینە بەحسکردن و درێژاهی پرتیاتا بحسکرن هر وساندک راس پارده بو وزیرم پیوندین دار که ریک به شواز و ریگریل و کوچکرنا گنجا بیتا کرنه هر وساندک نه تنها بو وزیر روشن بیرو ورزش لوان چند وزیر پلاندانان و وزیر وزارت اندین که پیوندین داره بس صبح تنها ده وزیر ورزش لوان آماده به تو روشن بیری ده دانستاندل سرویت ده کرنه وی راپورت دا آمار کال بردست اش که دست بکا حیوه یک افصاله حتی دماهی حیوانه نزیکی 14500 کەسا چوونە دەرەوەی وڵاتی ئەف ئامارە ئەحتمالە زێدەتر بجێت چونکی دوێ دەمێدا پەتا کۆرۆنا هەبوو هەموو ڕێقاهاتبوونە قەپاتکردن ڕوسا ڤیزەش نەبوون کە خەڵکێک سەفەرێ بکرد ژبەر هەندی ئەحتمالە بڕێکی قەچاق چوونەش دەرەوەی وڵاتی ئەگەر بەرنامەی حکوومەت کە بازە چاکسازی بازە زیاتر هەمە چەشنکردنی سەرچاوەکانی داهات کۆمەڵێک بابەتی دیکە ئەگەر ئەمە بکرێت تا چەند هۆکار دەبێت بۆی کەوا گەنجان کۆچ نەکەن گەنجان هەلیکاریان بۆ بێت چونکە بەشی لە هۆکارەکان نەبوونی هەلیکارە بله راپورت حکومت هریما کردستان دا بو چاک سازی گلک بابت بو دلیوا کاری بو گنجان هر وسا گرینگیندان بان بو گنجان و پیدا کردن در فتن کاری بو گنجان هبویا اگر اف پلان چاک سازی پروژه چاک سازی درستایی بیت جه بجه کرن احتمالا دیاردا گنجان بون در ویولات کمتر ببت بس و بمبرن کرنا و دیارده نمونکنه چونکی لهمی دنیای دا کوچ کرنا گنجا هیا و چنه در و بس پیتیویە هەموو دەرفەتینکاری بۆ گەنجام هەموو داخوازیان گەنجام بێنە جێبەجێکردن دا ئەف دیاردە نەمێنێت ئینشەڵام گوڵ باخم نەمێ ئاماژە بۆ بکەم سبەی بە ئامادەبوونی وەزیری ڕۆشنبیر دەبێت لەو کۆبوونەوەی کە تایبەت دەبێت بە بڵێن کۆچی گەنجان بۆ دەرەوە هاوکات بابەتی دیکەش راپۆرتێک دەبێت لەبارەی قسەکانی سەرۆکی فراکسیۆنی نەوەی لەبارەی کەوا ڕەشەی کوشتنی لێکرا بوو کەمەش لیژنەکە کۆتایی بە بەداچوونەکانی هێناوە پاشانیش بابەتی ئەو حکومەت پرۆژەیەکی ناردووە بۆ پەرلەمانی کوردستان تایبەت بە فرۆشتن و بەکردانی مایەکانی دەوڵات ئەمەش گفتوگۆی لەسەر دەرێک پێدەچێت دەتوانێت ئەم سێتەوەرە تەواو بکرێت تەوەرەی کۆتایی بخرێتە ڕۆ هەفتەی داهاتوو پەرلەمانی کوردستان خوێندنەوە دیوەن بۆ بابەتی حکومەت بکات لە پەرلەمانی کوردستانەوە هاوکارم هۆشمەند سادق لەگەڵم